الحمدللە ڕاستە یەعنی تەمەشا بکە ئێستا ئەتوو ئەگەر لە دیار ئەو بەرنامەی نەبی بەخوا یان خەریکی تەلەفیزیۆنی یان خەریکی بەرنامەچی یان خەریکی پیاسەچی لەگە برادەرەچی ئێستا ئەو مەجلیسی زکرە وەڵاهی ئەوە دەبتە تاریخ و مێژووەک لۆ تۆ ڕۆژەک دادێ فەخری پێ دەکەی نەسیحەت و ئامۆژگاری کوڕ و کچەکانتی پێ دەکەی باس دەکەی دەرێی ئەها ئەمن خولەکی ئۆنلاینم ئەوها بەسەر برد لە ماوەیەکی کەم ئەتوو هەفتەی یەک دوو ڕۆژە دوو ڕۆژ چەند وانەیەکی کەم دەخینی یەعنی بەرنامەکی جوان دابنێن وەختی خۆتانی لەبۆ بکەنەوە یەعنی مەحاول کەن وەڵاهی سەربەرزی دنیا و قیامەت لەوەیدایە یەعنی ئەتوو الحمدللە کە لە کۆلێژێک دەخینی لە هەر کۆلێژەک بی ئەوە لۆ بەشەکی دنیاییە بەڵام دنیا و قیامەت بێکتر بەستنەوە ئەوە نیعمەتە سبەینێ ئەندازیارەک سبەینێ تەبیبەک پزیشکەکی چاک سبەینێ جەنابت مامۆستایەک دایکەک باوکێک کەسەکی بە ئەزموونی دینداری شارەزا لە عەقیدەت لێ دەرچی ئەوە نیعمەتە یەعنی با هەموو شەهادەی دنیامان هەبی تخوا هەموو شەهادەی دنیا کۆ بکەوە لە بۆ ناو قەبر و قیامەت چ ئیستفادەیە بەخوای خوای گەورە لە ناو قەبر پرسیارت لێ ناکا چ شەهادەی چت هەیە بەڵام لێت دەپرسی من ربک لێت دەپرسی ما دینک لێت دەپرسی من نبیک لێت دەپرسی یەعنی من ربک ئەوە پرسیاری ناو قەبرە لۆیە لەگەر عیلمە دنیاییەکان لەگە عیلمە ئەکادیمیەکان کە دەیخینی ڕەبتی کە و بیبەستەوە بەو عیلمەی خواناسی خوا سەرکەوتوت دەکە بەخوای بەرەکەت دەیختە تەمەنت ان شاء اللە.